ترامپ بەرگری لە بەکارهێنانی گازی فرمێسکڕێژ دەکات دژ بە کۆچبەران. بیروبۆچوونی جیاواز لەبارەی گەڕانەوەی خانەوادەکانی داعش بۆ موسڵ. پردی زێڕینی سان فرانسیسکۆ لە نێوان مەرگ و ژیان. تەماشاچیەیلێ خۆشەویست ئی دەمەتان خوەش لە واشنتن دیسیەوە خوەشهاتنەوە ڕای بەرنامەی کورد کونەکشن ئومیدەوارم دەمێگی خوەش وەلمان بوەنە سەر. سڵاڤ و ڕێزن گەرم دگەل کورد کونەکشن ژ دەنگی ئەمریکا لە واشنتن. سەرۆک دۆناڵد ترەمپ بەڕەڤانی ژ حکومەتە خوە دکە ژ بەرکارینانا گازا ڕۆندکڕێژ بۆ ڕاوەستاندنا کۆمەکا پەنابەران ژ وەڵاتێن ئەمریکا باشوور کو هەوڵ دان ب زۆرێ بکەڤنە ئەردێ ئەمریکا. ڤێ پێشهاتێ کریزا پەنابەران پتر ئازراند ل دەمێ کو کاربدەست ل سنوورێن ئەمریکا و مەکسیکۆ وان پەنابەران دگرن کو دەست هەیە د ئالوزیاندا. ئالۆزی و بێسەروبەرییێ دەست پێ کرد دەما کارمەندên parastina sinûran gaza rondikrêj berday sedan penaberan, zarok jî bi wan re bûn dema hewl dayn xala sinûrê bajarê Tijuana yê Meksîko derbas bikin û bikevin erdê Amerîka. Karbidestên Amerîkî dibêjin jimareka kesan ji wî karwanê penaberan kevir havêtine karmendên parastina sinûran. Serok Donald Trump ku fermana hinartina hezaran serbazan da ji bo piştevanîkirina ewlehiya sinûran, berevanî ji karmendan kir ji bo bikarînana gaza rondikrêj. Diviyabû ew bikar bînin, ji ber ku ew bi tundî ji aliyê hind kesan ve dihatin paldan, wan gaza rondikrêj bikar anî. Kurt û kirmanc kes nakeve welatê me eger bi rêkên qanûnî nebe. Polîsê bajarê Tijuana yê Meksîkî bi dehan ji wan penabera girtin ku hewl dayn bi awayek ne destûrday sinûran derbas bikin. Karmendên xala sinûrî yên Emrîkî jî dibêjin wan 69 ji wan penabera girtine. Erlin Juarez êke ji hezaran penaberên ku ji Honduras ji birsê reviyayn niha li Tijuana asê maye. Em naçarîn hêzê bikarbînîn heta Trump rê bide em bikevîn Emrîka. Ne rast e ew dê proseya daxwazîn me serrast bikin, ji ber ku em gelekîn. Komelên mafê mirovan Serok Donald Trump xetabar dikin bi dirustkirina bi mebest ya krîza penaberan bi rawestandina bernama wergirtina penaberan li Amerîka. Bi bikaranîna gaza rondikrêj bi rêveberiya Trump rê li xelkê digire nêzîkî sinûrî bibin û sedemê ew vê yekê dikin ew e ku rê nedin xelk daxwaza penaberiyê bikin li xalên fermiyên sinûran. Çend karwanên penaberan piraniya wan ji Honduras, Guatemala û El Salvador beref Amerîka bi rê ketine û gera wan bê alozî bû lê rewş li Tijuana hat guhartin digel wê tundûtîjiyê û bikarînana gaza rondikrêj. Bi hezaran penaber ku jin û zarok bi wan re ne, hêvî dikin daxwazên wan ji bo penaberiyê li Amerîka bên pesendkirin. Lê duh Duşanbê Serok Donald Trump careka dî got ew dê sinûrê 3000 kîlometr dirêjî yê Amerîka bi Meksîko re bigire. Wî dîsan gefa daxistina hikûmeta federalî jî kir eger Kongresê Amerîkî xerciyê dabîn neke ji bo avakirina dîwarê pêşniyazkirî li ser sinûrî. ژمارەیەکی زۆر لە هاوڵاتیانی ئەمریکایی لاتین ڕوویان کردوێتە مەکسیک و ئێستاکە لە شاری تیخوانەدان لە مەکسیک کە هاوسنوورە لەگەڵ شاری ساندیاگۆ لە کالیفۆرنیا و بە هیوای پەڕینەوەدان بۆ ئەمریکا. کاک حەسەن کوردێکی ئەمریکایە کە دانیشتووی شاری تیوانەیە و ڕۆژانە بەلای ئەو کۆچبەرانەدا تێدەپەڕێت و هەر دوێنی لە ڕێگای سکایپەوە چەند پرسیارێکمان لەو بارەیەوە لێ کرد و بەوە دەستمان پێ کرد ئاخۆ بارودۆخی ئەو پەنابەرانە ئیستاکە بە چ شێوەیەکە؟ کاک حەسەن، ژمارەیەکی زۆر لە هاوڵاتیانی ئەمریکای لاتین لە وڵاتە جۆربەجۆرەکان بە تایبەتی هندوراس، ئێلسەلڤادۆر، گواتیمالا ڕوویان کردوتە ئەو شارەی کە ئیوەتیان کە بە ناوی تیوانەیە. دەکرێ وێنەیەک بە بینەرانمان بڵێین بارودوخی ئەو کۆچبەرانە بە چ شێوەیەکە؟ ژمارەیەکی زۆر زۆرن، بەپێی هەواڵەکانی ئێرە نزیکەی 10,000 نەفەرێک هاتوون کە هەشتیان ئیسەر گەیشتۆتە شارەکە لەلای ئێمە و بەڕاستی وەزیان باش نییە، زۆربیان لەسەر جادە و شتە خەون، ئەو شوێنانەی کە حکومەتی مەکسیک ئەتوانێ بۆیان بەکاربێنێ کەمە. چونکە دایمە ئێرە ئەم شارە لەسەر حدودە مەشاکیلی هاتوچۆی ئەم بەرەوبەر هەبووە ئەمان زۆر زۆرن لە پرێکا ئیستا ئەڵێ ئەو شوێنانەی کە حکومەت هەیەتی شوێنێکی گەورەیە 3000 نەفەرێکە بە حساب بەڵام پێنجیان تێکردووە ئەونە وەزعیان با خراپە. کاک حەسەن 5000 کە ئامارە فەرمیەکان ئاماژەی پێ دەکەن و یاخود 10000 خەڵکی ئاسایی دەڵێن هاتنی ئەو 10000 یا ئەو 5000ە کارێکی ئاسان نییە لەو هەموو وڵاتانەوە کە بگەنە سنووری ئەمریکا، ئەمانە چۆن گەیشتوونەتە وێ؟ زۆر زۆر سەیرە لەوە ئەچێ حکومەتی مەکسیک خۆی دەستی لەمە هەبێ چونکە گینا کەسانێکی کە مەخالف بن لە وڵاتێکا کە ئیجازەیان نەبێ بێنە وڵاتی خۆ ئایا چۆن 10,000 بە پاس یەن لە خواروی مەکسیکۆ کە چەند چوار پێنج ڕۆژیان پێ ئەچێ لە گواتیمالاوە ئەپەرنەوە و یەنە ناو نزیکی شارەکەی حدودی ئەمریکا ئەمە ئەبێ پاڵپشتێکی هەبێ من لەو بڕوام کە حکومەتی مەکسیک خۆی ئاگای لەمەیە. بەس ئەمە شیانی هەیە پەیوەندی هەبی بە گرژیەکانی نیوان ئەمریکا و مەکسیک و بە تایبەتی هەڕەشەکانی سەرۆک ترامپ بۆ دروستکردنی ئەو دیوارە؟ زۆر زۆر پەیوەندی هەیە گەر پەیوەندی نەبێ ئایا مەکسیک چۆن ڕێگە چەنەها کەس بەو شێوەیە بە پاس بیانهێنن لە خواروی مەکسیک بۆ پێشەوەی مەکسیک حەتا ئەوەی کە باس کراوە ئەڵێ لە وڵاتەکان چوون خۆیان بە مکەبەرە بە شارا گەڕاون کێ ئەیەوێ بچێ بۆ ئەمریکا ئایا ئەگەر مە پەیوەندی نەبێ بە سیاسەتی ئەم دیوار و گرژیە بەینی مەکسیک و ئەمریکاوە ئەبێ چی بێت؟ تا ئیستا لەو چەندین هەزارە کەسانێک بە یاسایی چونەتە ئەوبەرەوە؟ هیچ کەس تا ئیستا نەیانتوانیوە پەرنەوە نە بە یاسایی و نە بە نایاسایی، ئەوەی من ئاگادار بم هەتا هجومێکیان کرد بپەڕنەوە نەیانهێشت بە غاز و بە وازم لە میدیاکانیشا بڵاویان کردەوە کە لێیان نان و گەڕانەوە. بەس هەڵسوکەوتی پۆلیس چ لەمبەر و یاخود لەوبەر بە چ شێوەیەکە لەگەڵیاندا؟ ئەم دیو باشە بەڵام لەو بەر هیچ پەیوەندیەکیان نیە نەچونەتە ئەو دیو هێشتا ئەم دیویش هەر هەوڵێن بە حسابی خۆیان پۆلیسی فێدراڵیان هێناوە کە نەیەڵن بپەڕنەوە وینە خەڵکەکەش یارمەتیانە و خواردن و شتیان بۆ بەن و تر وەکو شتێک گیریان خواردوە لە هەردوو لای. ئیوە کە خۆتان دانشتووی ئەو شارەن ئەزانن ئەو سنوورە هەرە گەورەترین سنوورە لە جیهان لە هاتوچوی نوان دو وڵات دوێنێ بۆ ماوەی چەند کاژیمەرێک داخرابوو ئەمە چ جورە کاریگەری هەیە لەسەر ژیانی هاوڵاتیان لەلایەک و لەو لاشە لەسەر ئابووری هەردوو بەری شارەکە تیوانا و ساندیێگۆ؟ حەتمەن ئەم شارە شارێکە کە دایما ئەم دیو دیو پەیوەندیەکی زۆری هەیە شارەکە زۆر گەورەیە ئەو دیویش زۆر نزیکە بەیەکەوە پەیوەندی بازرگانیە حەتا زۆر کەس لێرە ئەژی ئەچێ بۆی بۆ ئیش کردن زۆر کەس خۆ لێرە ئەژی مناڵەکانی با بۆ مەکتەب بۆ حەو سەعات تەقریبەن دوێنێ کە حدودەکەی ئەتوانین بڵێن قەرەباڵغترین حدودی هەموو دنیا داخرا. چاوەڕان چیەکەن ئیوە وەکو هاوڵاتیەکی ئەو شارە شیانی هەیە ئەم خەڵکە چۆن چارەسەران بکەن بیانگەڕێنەوە بۆ ئەمریکاش کارێکی ئاسان نییە. حەتمەن ئەمریکا بە حسابی خۆی نایەوێ هیچ کەسێکیان وەرگرێ چونکە ئەمانە لەوە ناچێ بە حسابی ئەو زۆربەیان باش نین نیازی نییە کەسیان وەرگرێ بەڵام ئیتر ئەمە سیاسەتە لەوانەیشە لەگەڵ حکومەتی مەکسیکا ڕێکەوتنێکە لەسەر مەوزوع مەشاکلانە کە هەیانە و یا بیانگێڕنەوە یاخو قسمێکی بەرنە ئەمریکا و قسمێکیش لە ئەمریکا لە مەکسیکا بمێنێتەوە. حەسەن عەبدوڵا، هاوڵاتیەکی کوردی دانیشتووی شاری تیوانا لە مەکسیک، زۆر زۆر سپاس. سپاس بۆ ئێوەش. سڵاو. سپاس. ئۆفیسا لێکۆلەرê taybet Robert Mueller dibêje, birêveberê berê yê kempêna serokatiya Donald Trump soza xwe ji bo hevkariyê di lêkolîna destê Rûsya di hilbijartinên 2016 ên Amerîka de bi cih neaniye û direw li lêkoleran kiriye. Paul Manafort ku rastî deh salên zîndanê dibe ji ber jimareka tawanan razî bûbû hevkariyê bike di lêkolînê de sebaret peywendiya Rûsya bi kempêna hilbijartina Serok Donald Trump ve hemberî hevkariya wî ya rast û bi yek carî biryar bû hinek ji tawanên li dijî wî ji ser bên ladan. Lê duh ofîsa Mueller got Manafort qanûna federalî şikand û direw li lêkoleran kiriye. و واشنتن خەریکی پرۆسەکردنی هۆشدارییەکان و پێشبێنییەکانی وڵاتە یەکگرتووەکاندایە لەبارەی گۆڕانی کەشەوە. کۆشکی سپی داوای هیچ کردارێکی نەکردووە بۆ وەڵامدانەوەی هەڵسەنگاندنەکانی کەشی نیشتمانی و سەرۆک ترامپیش بەردەوامە لە گاڵتەکردن بە چەمکی گەرمای جیهانی. Barovên dibin sedema lehî û avrabûnên kêm wêne û hişkatiya dibe derketina agirên dijwar yên daristanan wêran dike, Ajansa Federalî bi hevkariya Saziya Nîştîmanî ya Pîvanên Keşûhewayê pêşbîniya rewşa hewayî ya herî dijwar û dubarekirî destnîşan dikin. Li gorî bûyeran ew ê encamên herî xirab li ser jiyana xelkê û samanê wan her wisa li ser derametê çandinê û rewşa aborî hebe. Îdara Trump rê li ber raportê negirt, lê ew roja Înê hate weşandin ku roja piştî Thanksgivingê ye cejna supasguzariyê bêyî ku bibe cihê balkişandinê, ji ber ku ew roja herî zêde ya bazarkirinê ye li seranserî Amerîka. Ez keş û hewayeke jêhatî dixwazim. Em ê bi vê yekê rabin û wê daristanên me gelekî parastî bin. Berî wê bi çend rojan Serok Trump bal kişandbû ser hatina pêlên sermayê li Amerîka û gotibû, Her çi guherîn bi ser keş û hewayê de çêbibin, kesên din wiha dibînin ku rapor bangek e ji bo çekkirinê. Ew li ser karîgeriya herêmên wekû yên niha em lê dimînîn diaxive, li navenda Rojava, ku derametê me rastî felaketek mezin hatiye. Û niha jî tu bahozan dibînî ji sedema guhertina rewşa hewayê kişweran. Û helbet tu niha rengên geş yên jîndar dibînî, agirê bi tirs yê ber bûye daristana ji aliyê Rojava. Bi temamî ev bûye ya NASA û hêzên me yên leşkerî, ev çendîn sal bûn pêşbîniya wê dikir. Sînator Carl Bishar têbînî dike ku bi hatina Trump enerjiya paqij û bermayên otombêlan li Amerîka paşketin bi xwe ve dîtiye. Herwiha derketina Amerîka ji peymana guherîna keş û hewayê ya navnetewî. Serok gotibû ew bawer nake ku mirov dibe sedema guherîna keş û hewayê û digot kêmderkirina karbûnê dê ziyanê bigihîne aboriya Amerîka. Lê Saziya Nîştîmaniya Keş û Hewayê pêçewaney wê dibîne û dide zanîn eger ku tedbîr nehên wergirtin ji ber têkçûna rewşa hewayê dê asta aboriya Amerîka di vê sedsalê de heta 10 sedê bikeve xwar. Li demê Komela Dewleta Îslamî DAIŞ kontrola Reqa dikir û di operasyonên rizgarkirina bajar de gelek pirên bajar hatin şikandin, xelkê bajarî neçar dibûn rêkên dirêj bibirin. بەڵێ بەڵێ ئێستاکەش بەڕێوەرانی شارەکە هەنی پرۆژەیان بەدەستەوەیە بۆ چاکردنەوەی پردەکان و پەیامنێرمان لەوێ هەندی لەگەڵ هەندی کاربەدەستانی شارەکەدا دواوە و ئەم ڕاپۆرتەی بۆ ئامادە کردوین. Parêzgeha Reqa ji torek qinayên ava çandiniyê pêk tê û li ser her qinayekê gelek pir hene hemû parêzgehê bi hev de girê dide. Di şerê rizgarkirina Reqa de beşek mezin ji van piran hatine rûxandin ku welatî rêyeke dirêj dimeşiyan ta ku bigihin cihê mebesta xwe. Ji ber vê, Encûmena Reqa Sivîl hejmarek ji pirên sereke amade kirin, lê hin hejmarek mezin nehatine avakirin. Ma yexus îslah el-cusur. Avakirina piran ji şiyana Encûmena Reqaya Sivîl derdikeve, pirên li ser qinayên ava çandiniyê hejmara wan 37 in û du pir li ser çemê Ferêt dikevin. Me pirên hesinî li şûna yên hatî rûxandin danîne. Ta vê demê pirek tenê bi awakî endizyarî ava kiriye. Pirên herî sereke ku her du parçeyên Reqa bi hev de dike, Pira Nû û ya Mensûr ku her du di şer de hatine rûxandin. Niha jî endezyar kar dikin ku Pira Mensûr di yekî meha çile de sala 2019 de vekin li pêş welatiyan û 80 ji sedî ji pirsgirêka liv û veguhestinê çareser bikin. من المتوقع انتهاء من العمل كاملة بتاريخ 1/1. Li gor me plan kiriye dê di yekê meha çileya sala 2019 de ev pir bê vekirin. Ango di dawiya vê salê de ev pir li pêş welatî û erebeyan dê vebe ji giraniya çar tonan. Em dikarin ji çar tonan ta 20 tonan ser wê re derbas bikin. Lê ev xeter e. Bi vî awayî me 80 ji sedî ji pirsgirêka liv û veguhestinê çareser kiriye. Welatî ji bo derbaskirina çemê Ferat flêk û gemiyan bi kar tînin ku li ser wan bi pirakî buha disekine. Her wiha gelek astengiyan li pêş liva bazirganiyê çêdike. Ev bilî xetera li ser jiyana wan ku ta vê demê du gemî bin av bûne. أغلب. الناس بتعبر عن طريق النهر واليوم انتم شايفين. Hemû welatî bi ava Firatê re derbas dibin. Em bi gemiyan derbas dibin. Dema derbas dibin gelek xeter li ser jiyana welatiyan heye. Kesên nexweş nikarin bo îlaca xwe derbazî aliyê din bibin. Li gor berpirs dibêjin demeke dirêj gerek e ku hemû pirên li ser qenayên ava çandiniyê û çemê Firat bên avakirin û hewceyê van piran bi alîkariyeke navdewletî heye. Ev pira ku ez niha ser re dimeşim kevntirîn pir e li parêzgeha Reqa ku berî 50 salî li ser destê Fransiyan hatibû avakirin û ji wê demê de ev pira di xizmeta vî bajarî de ye. Di şerê rizgarkirina parêzgeha Reqa de ev pira hate rûxandin û niha jî Encûmena Reqa Sivîl bi alîkariya Hevpeymaniya Navdewletî hewl dide vê pirê ji nû ve dikar ke ji ber liv û tevgera welatiyan li her du çemê Ferat hêsan bibe. Rêber Kalo, Dengê Amerîka, Reqa. بیروبۆچوونی جیاواز لەبارەی هەندێک لە ئەندامانی خانەوادەی دەوڵەتی ئیسلامی کە گەڕاونەتە موسڵ هەیە و کەسانێک وەکو مەترسییەکی ئاسایشی لێ دەڕوانن. لێ بێژنەکە ملیتانەکی داعش گوتە پەیامنێری دەنگی ئەمریکا لە موسڵی ئەو و مالباتên wan jî hatine پشتگوهخستن. Hebûna xêzan û kesûkarên çekdarên DAIŞ di nava civakê bajarê Mûsilê de nêrîn û boçûnên cuda cuda hene. Belê piraniya xelkî wesa diyar dikin ku ferek kar li ser evê çendê bihête kirin. Bo wê yekê ku ew têgehê di nava mêşkê wan de hatiye çandin hêdî hêdî nehêlin. Eger ne, dê li paşerojeka nêzîk metirsiyên mezin hebin li ser barê emniyê evî bajarî. Bo nimûne dê kuştin hebît û dê dest bi teqandina hête kirin ji ber ku ew dê li xwe nêrît kesekê veqetiyaye ji komelgehê û kes hez jê naket. Kesê nevêt her kesê dît bêjîtin eve ji cemaetên DAIŞa ye yan eve birayê DAIŞekî ye yan eve jina DAIŞî ye wisa em ewan girê nadin komelgehê ve. Li wî demî em başiyê digel wan nakeyn eger me ew baş kirin fere em wan biguherînîn. Em îro li berdem rastiyekê ne. Xêzanên DAIŞ'ê ew ên bo kempan hatine veguhastin, ew digel yek dimînin û hizrên wan digel wan dimînin û zêde dibin. Lê eger em wan digel civakê têkel bikîn û hevjiyanê û hejêkirinê bibînin, helbet dê kevne ber bandora wê û kartêkirineka baş dê hebîtin û eger em wan digel yek kom bikîn lê hizrên wan yên xirab digel wan dimînin. Gerek e ew digel civakê bêne têkilkirin. فأنا من الضروري أنه يكون دمجهم مع المجتمع. Eve yek ji xêzanên çekdarên DAIŞ e, lê destpêka hatina çekdarên Dewleta Îslamî bo ser bajarê Mûsilê hevjînê wê bey'et kir û bû çekdarekê fermî, lê şerê Hemam Elîl hate kuştin. Niha evê jinê du zarû hene û dibêjît xelk bi çavekê xirab li me dinêrîtin. Her wesa heta niha regezname ji layê hikûmetê ve bo me nehatîne dirustkirin, ji ber ku hevjînê min çekdarekê DAIŞ bû. Taybet li Mûsilê jiyana me gelek nexweş e. Ji ber ku em hatîne hejmartin wekû xêzanên DAIŞa û ev çende di berjewendiya kesê de nîne eger em xêzanên DAIŞa bîn. Jinê çi guneha xwe heye? Yan zarokan ku niha li ser cadan e çi guneha wan heye? Babê min eve pitir ji salekê ye hatiye girtin bi tometa wê çendê ku DAIŞ e. Lê çi peywendî li gel DAIŞan nîne. Niha hevjînê min DAIŞ e. Guneha min çi ye? Yan jî digel rêxistina Qaîde bit zarokê min çi peywendî pê ve heye? Yan kes û karên wî, dayik û babên wî çi peywendî pê ve heye? Li destpêka hatina çekdarên DAIŞ bo ser bajarê Mûsilê beşekê hawlatiyan peywendî pê kirin û bûne endamên fermî digel rêkxistina Dewleta Îslamî. Belê niha zorbey kes û karên wan çi pîtedan pê nahête kirin çi ji layê hikûmetê ve û çi ji layê xelkî ve. Kawa Omer Dengê Amerîka, Mûsil. پەرلەمانی بریتانیا بریار وایە لە یانزەی مانگی دیسامبر لەسەر پەسەندکردن و یاخود پەسەند نەکردنی سەودای برێکست کە ترێسە مەی سەرۆکوەزیری بریتانیا لەگەڵ یەکێتی ئەوروپا ئەنجامیدا بریار بدات. مەی لە ڕۆژی دوشەممە بە یاساداران هۆشداری دا کە بریتانیا بەرەو ئاراستەیەکی نادیار دەڕوات ئەگەر بێت و پەرلەمان ئەو سەودایە پەسەند نەکات. هەردوو ڕەخنەگران لە نێو پارتی پارێزکارانی حکومەتەکەیدا و پارتەکانی ئۆپۆزیسیۆن هەڕەشەیان داوە بە دەنگدان دژ بەو سەودایە. بەڵگەی یەکەم هەیە سەرۆکوەزیر بە ئەندازەی پێوست پشتیوانی بۆ ئەو سادایە بەدەست بهێنێ. Rêxistiya Minalparêzên Kurdistanê dibêje girtina Neriman Sabir babê nime zaroka çalakvana sosyal medya çi peywendî nebû bi çalakî û vîdyoyên Nimexan ve û rexneyên wê, belku ji ber vîdyoyeke taybeta wî bû ku rêxistiya wan bi diz bi lêv dike. Lê Neriman dibêje mebest ji girtina wî bêdengkirina Nimexan bû. بەهۆی سکاڵای ڕێکخراوی منداڵپارێز و لەسەر فەرمانی دادگای سلێمانی، نەریمان سابر، باوکی نما، بۆ ماوەیەک دەستگیرکرا بە تۆمەتی خراپ بەکارهێنانی مۆبایل. نما نەریمان کەسایەتیەکی دیاری تۆڕە کۆمەڵایەتیەکانە کە ڕەخنە لە کەسایەتە سیاسیەکان و دیاردە کۆمەڵایەتیەکان دەگرێت و لە ئێستادا لە فەیسبوک خاوەنی زیاد لە ملیۆنێک follower ە. باشە بەڕاست دوای 26 ساڵ حکومەتی هەرێم نەیتوانی 60 سەعات کارەبامان بۆ دابین کا؟ جا من بەس باسی مافی خەڵکەکەم جا خۆم حەزەکەم باسی مافەکانیان بکەم مافەکانیان دەربڕم هەندێک کەس هەیە حەزی لەو شتانە نییە. وەڵا من هەستەکەم ئەوانەی کە من ئەیکەم زۆر باشە مافەکانی خەڵک لەوانەیە بەدی بێنێ لەوانەیە کچەکەی ناوی بۆچی بەس بۆ من قساکەن کچەکەی ناوی مەلالایە ئەو خەڵاتی وەرگرتو بۆ ئەو قسە ناکەم بەس بۆ من قساکەم بۆ خەڵکی تر قسە ناکەم بەس ئازان بەس بۆ من قسە بکەن. گەرچی نەریمان سابر پێی وایە هەموو ئەمانە فشارن لەسەر ئەو بۆ ئەوەی نما بێدەنگ بکەن لە قسەکردن، بەڵام نوعمان عەبدولڕەحمان بەڕێوبەری بەرنامە لە منداڵپارێزی کوردستان باس لەوە دەکات کە بابەتەکە پەیوەندی بە نماوە نییە. ئێمە وەکو مناڵپارێز هیچ کێشەیەکمان لەگەڵ وتەکانی نما و ڤیدیۆکانی نمایا نییە، ئەوە دوورە لە ڕاستیەوە، ئێمە داواکەی ئێمە لەسەر ئەو تەشهیرەیە کە ئەو بەڕێزە لە ڤیدیۆیەکی یوتیوبە بەرامبەر بە مناڵپارێزی کردووە. وەک لە ڤیدیۆیەکدا دەردەکەوێت، نەریمان سابر هەڵوێست ئەنوێنێت بەرامبەر بەوەی وەختێک پارەیان بۆ نەخۆشانی شێرپەنجە کۆکردووەتەوە، منداڵپارێز داوەی ئەو پارەیەیان کردووە و نەریمان سابر ئەوە بە دزی ناودەبات. وتیان باشترە ئەو پارەیە بەی بە مناڵپارێز. وتم بۆچی؟ وتیان ئەم سندوقی کۆمەکی شێرپەنجەیە ئەمان ئەچێتە هەولێر و نازانم چی و ئاوای لێیە و پارەکە نایەتەوە، بەڵام ئێمە یەکسەر ئەتوانین لێرەوە بیەین بە خەستخانەی هیوا. کە ئەمە خۆی بۆ خۆی جۆرێکە لە دزی. بەڵام نەریمان سابر پێی وایە کە هەموو ئەمانە مەرامی سیاسین و ئەیانەوێت ئەو و نما بێدەنگ بکەن. بەڕاستی تێبینیەکی زۆر لەسەر ئازادی ڕادەربڕین لە هەرێمی کوردستان هەیە، ئەمە هەموومانی گرتووەتەوە، بەڵام کەمتر بە نما ئەوێرن، ئەویش بە حوکمی تەمەنەکەی، تەئکیدم ئەگەر نما گەورە بێ هەندێک شتی لێ قبوڵ ناکەن. بۆ وەکو هەمیشە باس لەوە سەرەوە ئەکرێ کە یاسا سەروەر ئێمە پێمان خۆش بوو لە ڕێی دادگاوە ئەو یاسایە ئەو مافەی خۆمان وەربگرینەوە کە ئەو بەڕێزە تەشهیری کرد ئێمە پێمان باشە کاک نەریمان ئەوانەی کە باسێکا لە یوتیوبە لە دادگا بیسەلمێنێ ئەوسا دادگا بڕیاری خۆی. بۆ هەموو ئەوانەی کە ئازادیخوازن ئەیانەوێ ئەم وڵاتە و ئەم هەرێمە بچێتە پێشەوە. خۆیان لە دانیشتن و ڕووبەڕووبوونەوەکانا مجامەلەت ئەکەن و دەستخۆشیت لێ ئەکەن و ئەڵێن پشتگیریت ئەکەین، بەڵام لەو لاوە ڕێکخراوەکانیان، سایتەکانیان، ڕاگەیاندنەکانیان ئەوانە لە ڕێی ئەوانەوە دژایەتیت ئەکەن. شەقامی کوردیش لە تۆڕە کۆمەڵایەتییەکان لەبارەی نماوە بوون بە دوو بەشەوە و هەندێکیان پێیان وایە منداڵ دەبێت منداڵی خۆی بژی و دەم لە سیاسەت نەکوتێ، هەندێکیشیان بە شتێکی ئاسایی ئەبینن و ئەوە بە مافی هەر تاکێک ئەزانن ڕەخنە لە کۆمەڵگا و سیستەمی حوکمڕانی بگرێت. ڕێباز مەجید، دەنگی ئەمەریکا، سلێمانی. پێم بڵێ بەس پێم. پردی زێڕینی دەروازەی سان فرانسیسکۆ کە شوێنێکی سەرنجڕاکێشی گەشتیارانە و بگرە هەندێک کەسان وەکو یەکێک لە هاوت سەیر و سەمەرەکانی جیهانی هاوچەرخ لێ دەڕوانێ، بەڵام بۆ کەسانی تر ڕێگایەکی تاریکە بۆ کۆتایی هینان بە ژیانیان کە لە درێژایی ساڵاندا هەزاران کەسان کۆتایی بە ژیانی خۆیان هێناون لە ڕێگای خۆخستنەخوارەوە لەو پردە. بە درێژایی نزیکەی دوو میل لە دەروازەی پردی گۆڵدن گەیت بریدج لە شاری سان فرانسیسکۆی ویلایەتی کالیفۆرنیا، لەمێژەوە خەڵکی بۆ لای خۆی ڕاکێشاوە کە بیر لە کۆتایی هێنان بە ژیانی خۆیان بکەنەوە. لەو کاتەی پردەکە کراوەتەوە لە مانگی پێنجی ساڵی 1937 دا هەزاران کەس خۆیان لەسەر ئەو پردە فڕێداوەتە خوارەوە. ساڵی ڕابردوو زیاتر لە 240 کەس هاتوون لێرە کۆتایی بە ژیانی خۆیان بێنن، بەڵام زۆربەیان لە پلانەکانیاندا سەرکەوتوو نەبوون، بێجگە لە 33 کەس کە بەڕاستی خۆیان فڕێداوە و کۆتاییان بە ژیانی خۆیان هێناوە. بێگومان من گوێبیستی ئەوە بووم کە چەند کەسێک خۆیان لێرە فڕێداوە و کۆتایان بە ژیانی خۆیان هێناوە. لە ڕاستیدا من نەمدەزانی هەتا ئەو بە منی گوت، بەڵام ئێرە هەمووی پەرژین کراوە. ئینجا بۆم دەرکەوت کە بۆچی ئێرە هەمووی پەرژین کراوە. ئەو ئاژانسەی کە بەرپرسیارن لەو پردە، دەستیان کردووە بە دروستکردنی تۆڕێکی بەربەست بۆ ڕێگەگرتن لە خۆکوشتن. ئەو تۆڕە 20 پێ لەژێر ڕێڕەوەکەوە دادەنین لە هەردوولای پردەکە کە بە درێژی 20 پێ بەرزە بۆ ئەوەی ڕێگە لە خۆفڕێدانی خەڵک بگرێت. هەندێک کەس پێیان وایە کە بودجەیەکی زۆر بەفیڕۆ دەدرێت بۆ پاراستنی ژیانی ئەو کەسانەی دەیانەوێت کۆتایی بە ژیانی خۆیان بێنن. هەندێکی تریش نیگەرانن لەوەی کە ئەو تۆڕە دەبێتە هۆی بەربەستێک بۆ ئەوانەی بەدوای تێڕوانینی دیمەنە جوانەکانی ئەو پردەدا دەگەڕێن. بەڵام دوای گفتوگۆ مشتومڕێکی درێژی دە ساڵی و لەگەڵ زیادبوونی هۆشیاریدان لەسەر کێشە دەروونییەکان، سەرەنجام پڕۆژەکە جێبەجێ کرا. تۆری سەلامەتی دروست دەکرێت بۆ پردەکە بە شێوازێکی جوان و سەرنجڕاکێش، هەر بۆیە داڕشتنەکە لە ژێرەوە بەرەو سەر ڕێگاکە دەکرێت، واتە کاتێک تۆ شۆفێری دەکەی یان بە پێ دەڕۆی یان بە پاسکیل دەپەڕیتەوە بە پردەکەدا تۆ لە لاوە نایبینیت، ئەو کۆڵەکانە بە ڕەنگێکی پرتەقاڵی بۆیە دەکرێت کە ڕەنگی پردەکەیە و تەلبەندەکە و پەرژینە کانزایەکە بە ڕەنگی خۆڵەمێشی ڕەنگ دەکرێت کە تێکەڵ بوونێکە لەگەڵ دەریا و تەمی دەریادا. خەرجی پەرژینەکە نزیکەی 211 ملیۆن دۆلارە و بنیادنانی ماوەی سێ ساڵ دەخایەنێت، کەش و هەوای تەمومژاوی و بای تووندیش گەورەترین ئاستەنگە. ئێستا تۆ دەتوانیت بەڵێندەرەکانمان ببینیت کە گەیشتوونەتە سەکۆی خۆڵەمێشییەکە، کاری لەسەر دەکەن. ئەوە شوێنی کارکردنەکەیە کە بەڵێندەران دەتوانن بەرەو خوار بڕۆنە ژێر پردەکە و دەستیان بە شوێنە سەختەکاندا بگات لە تەنیشت و لای ژێرەوەی پردەکە، یەکەم جار دەست بە دانانی بەستنەوەی توندی بۆری پۆڵایین دەکەن بۆ ئەوەی پاڵپشتێکی باشی پەرژینەکە بکات کە سەرئەنجام بە تۆڕەکەوە دەبەسترێتەوە. هێڵێکی تەلەفۆنی تایبەتی 24 کاتژمێری لە هەر حەوت ڕۆژەکەی هەفتەدا بەردەوام کاری کردووە لە گۆشەکانی پردەکە دانراوە کە ئامرازێکن بۆ ڕێگریکردن، بۆ ئەوەی ئەو کەسانەی کە دێنە سەر پردەکە هەست بە بێزاری دەکەن، کەسێک بتوانێت قسەیان لەگەڵ بکات و پاشگەزیان بکاتەوە لەو نیازەی هەیانە بۆ کۆتایی هێنان بە ژیانی خۆیان. وا چاوەڕوانیش دەکرێت پەرژینی بەربەستی خۆکوشتن ژیانی زۆر کەس ڕزگار بکات. جانی پرەکە عەجیبە هەرچەندە جوان و دیرۆکی و گەلەک کەڤنە ژی لێ مەسەلا کو خۆرت بچن سەر یان خەلک بچن سەر وی پرێ خو بەردەنە خوارێ داوێ دە خو بکوژن تشتێکی سرنج ڕاکێشە. وایە دەخی ڵەبەت یەکی لە هەرە پردە ناوبانگەکانی جیهانە و خەڵکیش بۆشتە سەر ئەو پردە ئەڵبەتە زۆر پردەکان لەبەرئەوەی پردەکان بەرزن و ئاوەکە قوولە لەبەرئەوە خۆیان ئەخەنە خوارەوە شایەنی ئاماژە پێکردن لە خوارەوەی ئەم پردە زیندانی ئەلکەتراز هەیە. ئێستا بووە بە موزەخانە. ئێستا وەکو موزەخانەیە. هەتا قورت کونەکشنا دەهاتی خودا حافیز. بمینە خۆش.